پلازما بە دەرماپێن سوودێکی زۆریەیە بۆ کەمکردنەوەی کردنەکانی پێست و هەروەها کەمکردنەوەی چاڵ و چۆڵی زیکە کە دروست دەبێت لەسەر پێست ئەمەوە ئاکات کە کۆلاجین تازە لە پێستەکە دروست بێتەوە. فکرەکەی ئەوەیە ئەم پێستە ڕۆشەیە بۆی جیازی دەرماپێنەکە و پلازماکە دەستێتە ئەو شوێنەی کە ڕۆژاوە بەم شێوازە نەخۆشەکە پێسێک تازە بۆ دروست دەبێتەوە ئەو چاڵ و چۆلی کنیرانە بچووکە بێتەوە. لەبەرەوە کەسانی کە کێشەی چاڵیان هەیە لەسەر پێستیان یان کولەکانی پێستیان گەورە بووە سوودێکی زۆرە بینن لە پلازما بە دەرماپێن.